ڕێوەڕسمی 69مین ساڵیادی دامەزراندنی پارتی لەلایەن لەخی حوتی ئەو حیزبەوە لە ئەمریکا ڕێکخرابوو کە تێیدا بەیان سامی عەبدوڕەحمان ئەندامی ئەنجومەنی سەرکردایەتی پارتی وێڕای ئەندامانی پارتی دیموکرات لە دەڤەری واشنگتۆن تێیدا بەشدار بوون کە لە دەستپێکی ڕێوەڕسمەکەدا حیکمەت بامەڕنی لێپرسراوی لەق وتارێکی لە هەمبەر بارودۆخی سیاسی کوردستان پێشکەش کرد. ئەم هەمی پێیدا بێ هۆی کۆری کودو بکەین هەکەمە ڕایەکە بیت، هەکەمە بچوونەکە بیت، هەکەمە ئۆختنەکە بیت کوپشتی ملەتی مەکسبادە لێ بکەن. هەمی ملەتێکی کەسێک بیتە سەبەب. ئەمریکا جۆرج واشنگتن بووە، هەندێ غاندی بووە، ساوس ئەفریقا نێلسن ماندێلا بووە. برای من نوکت ویزوفی دار کش جراب سوی که باشتر اینه که روژه که خاش روژه که باشتر و چهتر با ملت امه بهنت دیه روژه که ام همین شاد ببیم سابق و یا کردستان آمازم لبرگه چی دیکی برنامه کدا ویرای پیشکش کردنی چند سروده چی شورش جری بشتاران بشعر و هوزان و جرانوی بیروری بشتاریان لسالیادی دامزرانی پرتکه انده کرد شیاوی ئاماژە بۆ کردنە کە بەشدارانی ڕێوەڕسمی 69مین ساڵوەگەڕی دامەزراندنی پارتی دیموکراتی کوردستان لە واشنگتۆن بەهۆی بارودۆخی کوردستان و شەڕی داسەپاوی داعش لە دژی خەڵکی کوردستان خۆیان لە شایی و گۆڤەند پاراست و ئەمەشیان وەکو ڕێز و وەفای خۆیان بۆ شەهیدەکان ئەژمار کرد. ڕەحیم ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.